پارتی دیموکراتی کوردستان کراوینە لەسەر پرۆسەی سیاسی لە عێراق و لەسەر پرۆسەی دیموکراسیش کراوینە. نە مقاطعەی دەکەن، نە بایکۆت دەکەین، نە خۆمان پراوێز دەخین. ئەوە قەدری مەلە وڵاتە بۆ شێوازەیە بەردەوام دەبین. بەردەوام دەبین ئەوە نەبیتن ئێمە هەر لە هەموو پرۆسێکی سیاسی بێمەرج دەچینە ناو هەموو پرۆسەک. لای ئێمە ڕێزگرتن لە دستور و سەوابەتی وەتەنی توافق و شراکت و توازن ئەوە پارێزراو بن لەو کاتەوە هەلانێکی سیاسی عێراقی شیعی سنی کوردی لە ئێمە شەریکی ئێمە لە پرۆسەی سیاسی دیالۆگ لەگەڵی دەکەین، هەوڵ دەدەین بگەینە ڕێککەوتن، چونکە ئەم وڵاتە بێ حکومەتێکی بەهێز بەڕێوە ناچێت. یعنی واتە لە ئاستی فدرالی وەزعەکە بەو شێوازە هەیە شەپرزە بیتن، زەرەرمەندی یەکەم ئەیمێنن لە هەرێمی کوردستان، ساروخمان بۆ دێن، درۆنمان بۆ دێن، ئەو استحقاقی دارایی لە عێراق کە دابش دەکرێتن بەسەر پێکاتەکانی عێراق بەپێی نزبەی سوکانی ئەوە وەکو پێویست نابیتن. لەبەرەوە ئێک ئەرکی ئێمەیە، دووەم مافی ئێمەیە، ئێمە حزۆرمان لە بەغدا بەهێز بیت.